بارزانی لە سلێمانی و پەیامی لەبارەی هەڵبژاردنەوە بڵاو کردەوە. سەرۆکی هەرێمی کوردستان لە شاری سلێمانی باسی لە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان کرد و ڕاگەیاند دەبێت هەڵبژاردنی ڕوون و دادپەروەرانە بکەین کە هەموو لایەک لێی ڕازی بن. دەڵێت پەرلەمانی کوردستان ئەزموونێکی گرنگە لە ناوچەکە و دەبێت بیپارێزین. نێچیروان بارزانی سەرۆکی هەرێمی کوردستان لە هەشتەمین دیداری سلێمانی پەیامی بڵاو کردۆتەوە و توێتی با کای کۆن با بانەکەین. پوختەی قسەی دڵی خەڵکی کوردستان یەک ڕێزی لایەنە سیاسیەکانە چونکە دووبەرەکی ناو بانگی کی باش من در نکردوه و تیشی شوی مامالا کردن لگل رمی کردوسان باشرین تاقی کدوه لسر دولتی نوی عراق گلانی عراق لە 2005 و لسر دستور ڕێکەوتون کە بەشی گونجاوی تێدا و عراق بەهێز دەکا بۆ پێشکەوتنی عراق پێویستە سیستمی فیدرالی بە تەواوەتی جێبەجێ بکرێت بارزانی ئاماژەی بادۆخی ڕۆژهەڵاتی ناوەڕاست کرد و توێتی ڕۆژهەڵاتی ناوەڕاست بارودۆخێکی ئێستێرت هەیە پەڕێنێ و پێویستی بەئاشتییە و چارەسەری کێشەی فەڵەستین و ئیسرائیل و دروستکردنی دوو دەوڵەتە بۆ هەردوولە ئامە لە کاتێکە نێچیروان بارزانی ڕۆژی دەی شەشی 2024 دیاری کردووە بۆ ئەنجامدانی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان. بەڵام پارتی دیموکراتی کوردستان دەڵێ بەو یاسا و هەموارکردنەوەی دادگای فیدرالی رازی نین و تێبینیمان هەیە لە سەری. یەکێتی نیشتیمانی کوردستانیش دەڵێ ئێمە ئامادەین بۆی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان ئەنجام بدەین. کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانیش لای خۆیەوە با بەردەوامی خەریکی ئامادەکردنی ئامادەکاریەکانە بۆ ئەنجامدانی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان. ڕۆژ بە ڕۆژ وادەی دەستپێکردنی بانگەشەی هەڵبژاردنەکان نزیک دەبێتەوە. بەڵام دیار نیە چارەنووسی پارتی و هەڵبژاردنەکان پێکەوە چیان بەسەر دێت.